لەسەر پێکهێنانی حکومەت قسەمان بۆ بکە، ئەندامێکی سەرکردایەتی یەکێتی ئەمڕۆ گوتویەتی پێکهێنانی حکومەت هۆکارەکەی پارتی دیموکراتی کوردستانە، قسەی جەنابتان چییە؟ ئێمە مەعلوماتەکەمان لەسەر ئاخیرین بەیانەیە کە لە هەردوو شاند بڵاو کرایەوە ئەویش ئەوەیە کە لەم مانگەدا سەرۆکاتی پەرلەمان پێک دێت و ئەوی تریش ئۆرگانەکانی تریش لە سیاقاتی زەمەنی کە لە بەپێی قانون هەیە دەبێت پێک بێت بەڵام سیاقاتی زەمەنی بە تێکەی هێندێک زەمەن دەکێشێت. لەسەر پێکهێنانی دەستەی سەرۆکاتی پەرلەمان ڕێککەوتوون؟ دەڵێم ئەوە مەعلوماتی ئێمە لەسەر ئەو مەعلوماتەیە کە لە ئاخرین بەیانی هەردووک شاند هات. پەیوەندیمان پێمان باشە لەگەڵ هەموو لایەنەکان ئاسایی بێت و ئومێد دەکەین هەموو لایەنەکانیش هەر بەو ئاراستەیە بن کە پەیوەندیەکان ئاسایی بکرێت، چونکە ئەم وڵاتە پێویستی بەوەیە کە هەموو حزبەکان پێکەوە پەیوەندیان ئاسایی بێت. نازانم ئەوە ئاگادار نیم. بپرسن شاندەکە دەزانن کە کەی کۆدەبنەوە، چونکە بەیانی ڕەسمی کە لە هەردوو شاندەکە دەرچوو ئەوەیە کە لەم مانگەدا سەرۆکایەتی پەرلەمان پێک دێت و ئۆرگانەکانی تریش بەس بە پێ گوێرەی سیاقاتی زەمەنی ئەوانیش وادەیەک دیاری کراوە ئێستا لە ناوەڕاستی مانگی ئەیلولی دەق نزیکەی. جا ئەوە ناڵم دەبێت شاندەکە ئەم بابەتە. نێوان یەکێتی و پارتی دەست دۆخێکدایە. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.